سلام علیکم خوێندکارانی عزیز و خۆشەویست لە ئەوانە ڤیدیۆیەکی تراسم وەڵاتان بۆم ڕۆمان باس لە یونیتی پێنجەم وانەی چوارەمەکەمان لێ چیرۆکەکە چییە What's the story واتە چیرۆکەکەمان چییە لێرەیە ڕاهێنانێکێ بۆ تۆ کە لێرەیە هەمووی حلکراوە کە زۆر گرنگە بۆ کاتی ئیمتیحان نەتوانی پشتی پێ ببەستی ئەڵێ try this quick newspaper quiz ئەڵێ هەوڵ بە ئیمتیحانێکی خێرەی خۆت کرد لەم ڕۆژنامەیەدا the answers will be surprise you ئەڵێ جوابەکان بەڕاستی سەردەسوڕمێنن How many years ago did the Chinese invent printing? چەند ساڵ پێشسا سینیەکان پرنتینگ جیازی پرنتینیان دروست کردووە 1200 ساڵ پێشسا پرنتینگیان کردووە چینیەکان A German called Gutenberg invented printing in Europe when وهروەها ئەڵێ کابرایەکی ئەڵمانی ناوی گۆتنبێرگ بووە پرنتینگی داهێناوە لە ئەوروپا یەکەمین کەس بووە کە ناوی چی بووە ناوی گۆتنبێرگ بووە لە ساڵی چەند لە ساڵی 1436 دا William Caxton visited Germany in 1471 and the Germans taught him the secret of printing. Caxton printed the first book in English in 1475. What else did he print? ئەڵێ ویلیام کاکستۆنمان هەیە کابراایەکە سەردانی ئەڵمانیا کردووە لە ساڵی 1471 دا ئەڵمانیەکان ئەویان فێری نهێنی پرنتکردن کردووە بۆ ئەم کابراایە ئەبێ بە یەکەم کەس کە یەکەمین کتێبی ئینگلیزی پرنتکا لە ئەوروپادا لە ساڵی 1475 ئەم کابراایە چی تریشی پرنت کردووە The first textbook for teaching English یەکەمین تێکستبووکیشی دروست کردووە بۆ فێربوونی زمانی ئینگلیزی خاڵی چوارەم ئەڵێ soon people all over Europe started printing newspapers دواتر هەر زوو بە زوو زۆرێک لە ئەوروپیەکان دەستیان کرد بەچی دەستیان کرد بە کۆپیکردن و پرنتکردنی ڕۆژنامە How much did printing change over the next 400 years ئایا چەند جۆر پرنتکردن گۆڕاوە لە ماوەی 400 ساڵی ڕابردوودا لە ماوەی 400 ساڵدا ئایا شازی پرنتکردن گۆڕاوە ئەڵێ not much زۆر نەگۆڕاوە An American newspaper editor invented the first typewriter when کابرایەکی ئەمریکی an American ئەمریکیەکان an American newspaper ڕۆژنامەیەکی ڕۆژنامەنووسێک یاخود ئیدیتەرێکی ڕۆژنامەیەکی ئەمریکی یەکەمین تایپڕایتەری دروست کرد تایپڕایتەر چییە تایپڕایتەوەی لانەی لە فیلمەکانە بینی بێتەن ئاسنەکەی ئەوەی کە ABCD و شتەکەی لەسەر ئەم پێوترێت تایپڕایتەر when in 1867 لە ساڵی 1867 دا چی دروستکرا تایپڕایتەر دروستکرا شەشەم the biggest change was in the 1916 گەورەترین گۆڕانکاری لە ساڵی 1960کاندا بوو with the first computers لەگەڵ یەکەمین کۆمپیوتەردا No anyone can use them to produce a newspaper چیتر خەڵکی ئەوەی بەکار نەهێنایە بۆ دروستکردنی newspaper but in the future بەڵام لە داهاتوودا the paper may disappear from newspaper why بەڵام پێچێ لە داهاتوودا وەرەقا paper ون ببێ لە ناو ڕۆژنامەدا بۆچی لەبەرەوەی کە there will be electronic newspaper B there won't be any paper left there won't be any news ئەڵێ هیچ هەواڵێک نامێنێ لەبەرەوەی کە there won't be any paper left لەبەر هیچ وەرەقەیەک نامێنێ نەخێر لەبەرەوەی وەڵامی A there will be an electronic newspaper لەبەرەوەی کە ڕۆژنامە ئەلکترۆنیەتە کایەوە گەردی خەت بن نێسا زۆرێک لە ڕۆژنامەکان بەرەو لە ناوچوونەچون لەبەر ئەوەی کە ئێمە زۆر بمان سوشەڵ میدیا موبایل بەکارین بەهۆی ئەوە وازمان لە کڕینی ڕۆژنامە و جەریدە خوێندنەوە هێناوە ئەمە هەموو ڕاهێنانەکان لێرەیە سەبارەت بە ئەم وانەیە بۆ تۆ لێرەیە شیکار کراوە بۆ تۆ نووسراوە کراوەتەوە بە کوردی وە ئەم وشانە زۆر گرنگە ئاگاداری بن ئیدیتەر چییە ئیدیتەر نووسەر چاکەر ئەو شتێک ئەو کەسێک کە شتێک چاکە The editor chooses the best stories and pictures. نووسەر باشترین چیرۆک و وێنەکان هەڵەبژێرێ. Photographer چییە؟ Photographer is a person who takes photos. Photographer چییە ئەو کەسەیە کە وێناگرێ. Reporter چییە ئەو کەسەیە report write news stories. چیرۆکی هەواڵەکانە نووسێ. Printer چییە؟ پرنتەر ئەو کەسەیە کە پرنتی ڕۆژنامە ئاکات. News agent چییە؟ News agent ئەوەی ڕۆژنامە فرۆشە کاتە چیەکە sell newspaper sell واتە فرۆشتن فرۆشتنی newspaper کەم پێچ خاڵە زۆر گرنگە ئاگا و لێ بێ باشە ئەمە
ئەوە بوو لە کۆتاییشا ڕیڤیومان هەیە ڕیڤیۆکانیش پێشتر بابەتە گرامەریەکان بابەتە ڕیدینگەکان هەمووی بۆ تۆ شیکارکراوە شیکراوەتوانێ لێرەیە ئەوەی کە لەسەر ئێمە ڕاهێنانەکەمان بۆ هەڵکردووی ئەتوانی لەسەر ئەمانە بڕۆی چۆنەتی بەکارهێنانی سەم و ئێنی و مێنی و ئەم شتانی کە لێرەیە بە هەمان شێوە دانراوە ئەوەی کە سەرنجتان ڕاکێشم بۆ چییە ئەویش بۆ ئەم ڕیدینگەیە کە لەسەر چی The United States of America دواتر بابینە سەر چی بابینە سەر ئەم ڕیدینگە کە باس لە ئەمریکا کە بزانین ئەمریکا چییە و باس لە چیەکە The Native American people came to the USA from Asia 25,000 years ago لە ئەمریکا ڕەسەنەکان ئەمریکا دێرینەکان ئەمریکا قەدیمەکان ئەڵێ لە ئاسیاوە نزیکی 25,000 ساڵ پێش ئێستا هاتوونەتە ئەم منتیقەیە through what is now Alaska کە ئێستا بۆنە پێوترێ Alaska. People from Scandinavia first sailed to North America 1,200 years ago. و خەڵکی لە ئەسکەندەنافیاوە کە ئێمە پێڵین ئەسکەندەنافیا لەوێەوە هاتن بەرەوچێ هاتن بەرەو باکووری ئەمریکا نزیکی 1200 ساڵ پێش ئێستا. The Spanish followed 700 years later. و دواتریش ئیسپانیەکان 700 ساڵ دواتر چی هاتن ئەمانیش ئیسپانیەکانیش بەڕێکەوتن بەرەو ئەم مانتیقەیە. In around 1,500 لە دەوروبەری ساڵی 1500ەکاندا the Spanish called the Native Americans Red Indians because they thought they were in India. و لە نزیکەی ساڵی 1500 ئیسپانیەکان بە ئەمریکا ڕەسەنەکانیان دەوت چی پێیان دەوتن هیندیە سوورەکان چونکە پێیان وابوو ئەم کەسانە لە هیندستانەوە هاتوون. دووەم immigration from Europe grew rapidly over the next 200 years. ئەڵێ ژمارەی کۆچبەران ژمارەی کۆچکردن یاخو کۆچکردن لە ئەوروپاوە بە شێوازێکی بەرچاو بە شێوازێکی زۆر ڕووی لە زیادبوون کرد لە ماوەی 200 ساڵی پێشوودا. And people came from Britain خەڵکی لە فەڕەنسا و هۆڵەندا و Germany and Britain فەڕەنسا و and Sweden. The European chose to sail across the Atlantic to North America. ئەوروپیەکان چیان هەڵبژارد ڕێگەیەکیان هەڵبژارد بۆ پەڕینەوە لە ڕێگەی لە زەریای ئەتڵەسی بەرەو باکووری ئەمریکا. But many millions of Africans came to the USA when they didn't want to. ئەڵێ بەڵام چەندین ئەفریقی خەڵکی ئەفریقا هاتن بۆ ئەمریکا کاتێک نەیان دەویستن. ئەوان کۆیلە بوون لە کەڵگەکاندا کاریان دەکرد. They were slaves and worked on farms. کاتە ئەفریقیەکانیان وەکو کۆیلە وەرەگرت و چیان پێکردن کشت و کاڵیان پێکردن. Slavery didn't end until the American Civil War in 1864. ئەڵێ کۆیلایەتی لە ئەمریکا هەر بەردەوام بوو واتە کۆیلایەتی هەبوو لەو سەردەمەیەدا کە هەتا وەکو ساڵی چەند بەردەوام بوو ئەم کۆیلایەتیە تاوەکو ساڵی 1864 ئەمریکا کۆیلەی تیا بوو. But African American didn't have the same rights as white Americans for another 100 years. ئەڵێ بەڵام ئەفریقیا ئەمریکەکان ئەو ئەفریقیانەی کە چوبوون ئەمریکاوە ئەڵێ هەمان پلە و پێگە و ماف و یعنی ئەو حساب بۆکردنیان نەبوو وەکو کە بۆ سپی پێستێکی ئەمریکی ئەکرا کە بۆ ماوەی چەندێک بۆ ماوەی نزیکەی 100 ساڵ. ئەڵێ today 12% of the population of African American. لێستا لە سەعات 12 ئەمریکا چین خەڵکی ئەفریقین خەڵکی ئەفریقین و کە لە ئەمریکاژین کە ژمارەیان نزیکەی 35 million people ژمارەی دانیشتوانەکان 35 ملیۆن کەسە. Immigration continued after the Civil War and many immigrants came from Germany, Ireland, Italy, Poland and Portugal. ئەڵێ زۆرێک لە کۆچبەران کۆچکردن هەر بەردەوام بوو هەتاوەکو کەی هەتاوەکو دوای جەنگی ناوخۆ زۆرێک لە کۆچبەران لەکوێوە هاتن لە ئەڵمانیا و ئێرلەندا و ئیتالیا و پۆڵەندا و پورتوگالەوە. And 70% of Portuguese immigrants were from the Azores and most of them came the east coast of the USA. لە سای هەفتای کۆچبەرە پورتوگالیەکان خەڵکی ئازۆر بوون و زۆربیان هاتوونەتە کەناری ڕۆژهەڵاتی ئەمریکا. In the last century, more immigrants came from Mexico and Central and South America. و دواتر ئەڵێ لە دوای ئەمەوە لە دوای لە سەدەی ڕابردوودا زۆربەی کۆچبەران لەکوێوە ڕۆشتن لە ئەمریکاوە یاخود لە مەکسیکەوە دەچوونە ئەمریکا
و یاخود لە ناوەڕاست و باشووری ئەمریکای لاتینەوە خەڵک ڕۆی بۆ ئەمریکا. On the west coast of the USA کە لەکوێوە لە باکووری لە ڕۆژئاوای ڕۆخی ئەمریکاوە there are many Chinese لەوێشەوە کۆمەڵێک لە سینیەکان هەوڵیانەیە کە بچنە ناو ئەمریکاوە یابانیەکان و کۆریەکان و ڤێتنامیەکان وەروها تایلەندیا ئەمریکیەکانیش. More than 30 million people in the USA speak English as a second language. نزیکەی 30 ملیۆن کەس لە ناو ئەمریکادا بە زمانی ئینگلیزی قساکەن وەکو زمانی دووەمیان. باشە ئەمە زانیاریەکان بوو لەسەر ئەمریکا. بزانین خاڵی پێنجەم کە هەمانە چییە؟ لێرە لە this rich variety of people ئەم تێکەڵاویە زۆرە، ئەم تێکەڵاویە جیاوازە لە خەڵکی with their different histories, traditions, festivals, language and food. بەهۆی ئەم جیاوازیەوە لە ڕووی خواردن و تێکەڵاوی و کولتور و عادەت و تەقالید و مێژوو و فێستیڤاڵەکانەوە and what makes the USA in the 21st century special. ئەمە ئەوەیە کە وای لە ئەمریکا کردووە ئەمریکایەکی زۆر تایبەت دروست ببێ کە زۆرێک لە خەڵکی هیوای پێ بخوازن کە بگەنە ئەمریکا و لەوێ بژین. لێرەیە هاتینە کۆتایی یونیتی پێنجەم بۆ وانەی کۆتایی. هیوادارم سوودێکم بەوەی خۆشەویست گیان دەبێ. بیرتان نەچێت سەبسکرایب چەناڵەکەمان بکەن. هەچاوان و ڤیدیۆیەکی تر بەخواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.